دەستپێکی ساڵی نوێی پرۆسەی خوێندنی ئەمساڵیش لە سلێمانی هاوشێوەی ساڵانی ڕابردوو ئاوێتە بوو بە نیگەرانی مامۆستایان و دەنگۆی بایکۆت و خۆپیشاندان. هەرچەندە بڕیار بوو لە یەکەم ڕۆژی دەستپێکی ساڵی نوێی خوێندنی ئەمساڵ خۆپیشاندان ئەنجام بدرێت، بەڵام مامۆستایان پاشگز بوونە و لەناو خۆیاندا بوون بە دوو گروپ و دوو بۆچوونی جیاواز. وەک وتمان داواکەین لە سەرجەم مامۆسایان تا مووچەی مانگی هەشت و نۆ وەرنەگرن نەچنە هۆڵەکانی خوێندن، دوای ئەوەش ئەگەر مووچە هەر دوا بکەوێ کێشەی بۆ دروست بێ بە دڵنیاییەوە بایکۆت یەکێکە لە ڕێگەکانمان و فشاری جۆراوجۆریشمان لەسەر. بە نیسبەت خۆپیشاندانەوە بۆ سبەینێ خۆتان زانن خۆپیشاندان ئامادەکاری باشی ئەوێ بۆی شکۆدار بێ و بەهێز بێ و کاریگەری باشی هەبێ لەسەر ڕای گشتی و لەسەر دەسەڵات پێویستی بە ئامادەکاری هەیە بۆیە بۆ سبینێ ئامادەکاری نەکراوە تەبان ئەمەش بە هۆکارێک یەکێک لە هۆکارە سەرەکیەکان بریتە لەوەی ئێمە لە سەروبەندی بانگەشەی هەڵبژاردنین نامانەوێ داوای ڕەوای مامۆسایان تێکەڵی هیچ پرسێکی سیاسی و هیچ مزایدێکی سیاسی بێ. گروپێکی دیکە لە مامۆستایان لەگەڵ ئەوەدا بوون خۆپیشاندان بکەن، بەڵام بەهۆی ڕاجیایی بەشێکی دیکە لە مامۆستایان بڕیاریاندا خۆپیشاندانەکان بۆ کاتێکی دیکە دوابخەن و مامۆستایان سەرپشک بکەن لەوەی بایکۆت بکەن یاخود دەوام. دەستەکەتان بڕیار بوو ڕۆژی چوارشەمە لە دەستپێکی ساڵی نوێی خوێندنی نوێدا بەرپرسیارانی بە بارمتە گرتنی مووچەی هەمووان تووشی شۆک بکات، بەڵام بەداخەوە بەبێ هەماهەنگی و پرس کردنی پێشوەختە بە دەستەی داکۆکی و گروپێکی تری ناڕازیەکان کۆنگرەیەکی ڕۆژنامەوانیان ئەنجامدا کە بە ناڕاستەوخۆ لێدان بوو لە نیازی دەستەی داکۆکی بۆ ئەنجامدانی خۆپیشاندان. بایکۆت پێم وا نییە بایکۆت ینی چارەسەر بێ بۆم قۆناغە لەبەرەوەی ئەوەی کە گرنگ بێت لای ئێمە بابەتی پلەبەرزکردنەوە بە نیشتیمانیکردنی مووچەیە و سبەینێمان دانابوو بۆ خۆپیشاندانێکی جەماوەری کە لەو ڕێگەوە فشار بکەین. باشە یانی چی مامۆستا بۆی بزانین بایکۆت دەکەن یان نایکەن ئێوە؟ سبەینێ مامۆستایان ئازادن لەوەی کە بایکۆت کەن. داواکاری مامۆستایان بۆ ئەمساڵ پێدانی مووچەی مانگکانی هەشت و نۆیە لەگەڵ پلە بەرزکردنەوە، دەشڵێن ئەگەر داواکارییەکانیان جێبەجێ نەکرێت بایکۆت ڕادەگەیەنن و بۆ سەپاندنی مافەکانیان جارێکی دیکە ڕێگەی بەغدا دەگرنەبەر، ئەمجارە خۆپیشاندانەکان دەبەنە بەردەم ئەنجومەنی وەزیرانی حکومەتی ماوەبەسەرچووی هەرێم. ڕامیار عوسمان کەناڵی پەیام، سلێمانی.